Serok Obama ferman da 250 serbazên diyên taybetên Emerîkî bihinêrin Sûriya. Tevî girtina sinûran penaberên Rojhilata Navîn ji Yonanistanê derbazî Mesedonya dibin. Û pişka Kurdiya Dengê Amerîka salvegera 24 ya damezrandinê li bîr diîne. Hezaran silav û bixêr hatin demek dî yê Kurd Connection. Kurd Connection هەموو ڕۆژانێکی سێشەموان و هەینیان لە بەشی کوردی دەنگی ئەمریکاوە ئامادە دەکرێت و ڕاستەوخۆش لە کەناڵی NRT-ەوە پەخش دەکرێ. قەیرانی پەنابەران دەستپێکی کورد Connection ی ئەمڕۆمانە. 12,000 پەنابەر لە سەر سنوورێ یۆنانستانێ digel Masedonya asê mane li demê ew bi hîviya jiyanek ewle û xweştirin rewşa jiyana wan a rojane li ser sinûran xirab dibe lê dîsan wan navê vegerin welatên xwe yên pirî şer û wêranî. Ev penaber nêzîkî sinûrê Yonanistanê digel Masedonya ne lê sinûr derbas nekirine. 1200 penaber bê hîvî dibin ji demê ku Masedonya sinûr li pêş penabera girtîn. Li meha borî penaberên kampê Îdomênî li hewlên bê rawestan dan ji bo derbaskirina sinûran lê niha ew bê hîvî û dilşikestî ne û karbidest nabêjin ka wê çi bi wana bikin. There is a lot of frustration within the refugee community. Gelek bêhîvîbûn heye. Çima? Çimku dibînin sinûr girtî ne. Ew nizanin eger dê sinûr vebin yan kengî. Li hefteya borî otombêleka polîsan li zilamekî Kurd da. Piştî çend rojan ew mir. Polîs berdewam navberiyê dikin di şerên penabera bi xwe de. Piraniya penaberan mîna xelkê Sûriya hez dikin li vir bimînin û nevegerin warên xwe yên pirrî tund û tîjî. Lê ew jî digel xelkê welatên dî ji bo gihiştina jiyaneke ewle êk girtî ne. Most people now thinking about the dangerous way. Gelek kes hizra rêkên xeter dikin, rêkên qaçaxciyan yan her bi xwe sînoran derbas kin. Her şev hinek xwe li sînoran didin. Rêxistiyên mirovanî alîkariya digehînin lê digel sinûrên daêxistî rojên bêhîvîbûnê pariyê rojane ye û şevên sar hêşta laşê zarokan ditezînin. شاژنی شانشینی ئوردون پرسی ئاکاری و مرۆڤایەتیانە لەسەر رێکەوتنی نێوان تورکیا و یەکێتی ئەوروپا دەوروژێنێ کە تایبەتە بە دۆسێی پەنابەران. هاوکات خالد فەتاح لە ڕاپۆرتەکەیدا دەڵێ، سەرەکوەزیری تورکیا ڕایگەیاندووە، بەهۆی هەوڵەکانی وڵاتەکەیەوە ڕێژەی چوونی پەنابەران بۆ یۆنان بەشێوەیەکی بەرچاو کەمی کردووە. شاژنا ئوردنê Ranial Abdullah daxwaza rêbazeka qanûnî bo derbasbûna penaberên Sûrî bo welatên Yeketiya Ewropa kir li demê seredana kempeka penaberên Sûrî û Iraqî li Yûnanistanê û rixneka tund Li rêkeftina Yeketiya Ewropa û Tirkiye girt ku gefan li bihayên mirovaniyê diket. Refugees are not just numbers. Penaber ne bi tenê hejmare ne, belku wek min û te mirov in. Lê ew yê dikeftîne ber azar û nexweşiyan. Ewan mal û malbatên xwe ey xistîne di metirsiyan de heta bigehine cihekî aram. Şajina Urdunê da zanîn, hejmareka ajansên mirovanî nîgeran in li ser rêkeftina Tirkiye û Yeketiya Ewropî ku şik û guman li ser heye derbarê pirsên exlaqî û mirovanî. Serokwezîrê Tirkiye Ahmet Davutoglu ragihand, welatê wî rêgiriye li derbasbûna penaberan diket, li gor rêkeftinê divê penaberên li Yûnanistanê vegerne bo Tirkiye hember 7 milyar dolaran ya wekû alîkarî. Evro me derfet heye zêdetir li ser beşekê ji vê rêkeftinê kar bikin. Digel wê yekê em dibînin çend Tirkî karekê girîng dike ji bo malan bo milyon penaberan peyda bikin. Ev rêkeftine hêviyên hejmareka zora penaberên asêbûyî li kempên Yûnanistanê helweşandin û her ji meha Şibatê tixîbên welatên Belqan li rûyê wan hatine daêxistin. Kombûna Merkel û Erdogan ne ji bo me bû. Bi tenê wan divê pirsên xwe çareser bikin. Tirkiye divêt bikevte di nav Yekêtiya Ewropa de. Lê digel van hemû pêngavên parastina sinûrên welatên Ewropa, hejmareka penaberan ku pitir ji 70 kesan pêk hatibû, şiyan bi tirs û sem derbasî Masedonya bibin piştî birîna riya 20 kîlometran bi piya. Xalid Fetah, Dengê Amerîka. هاوکاتی بڕیاری سەرۆک ئۆباما بۆ ناردنی هێزی زیاتری ئەمریکایی بۆ ناو سوریا، داواش لە لایەنەکانی سوریا دەکا کە چەندێ دەتوانن لە دیالۆگی خۆیاندا بەردەوام بن بە مەبەستی هێنانە ئارای ئاگربەستێکی تۆکمە. هێرۆ زەنگەنە زانیاریی زیاتری لەلایە. سەرۆک ئۆباما ڕۆژی دووشەممە ناردنی 250 سەربازی تری هێزی تایبەتی ئەمەریکای بۆ سوریا ڕاگەیاند بە مەبەستی فراوانکردنی کارەکانی ئەو 50 سەربازەی کە هەتا ئێستا لەوێن بۆ هاوکاریکردنی جەنگاوەرە خۆجێیەکان لە شەڕی دژی داعشدا. Just as I've approved additional support for Iraqi forces. وەک چۆن پشتیوانی زیاترم بۆ هێزە عێراقییەکان پەسەند کرد لەم شەڕەی دژی دەوڵەتی ئیسلامیدا، ئاوەهاش بڕیارم داوە پشتیوانی ئەمریکا زیاتر بکەم بۆ هێزە ناوخۆییەکانی سوریا کە دژی داعش دەجەنگن. ئێستا دەستەیەکی بچووکی ئەمریکایی لە سوریان و منیش ئەو بڕیارەم پەسەند کردووە کە تا 250 سەربازی تر بچنە ئەو وڵاتە و بەشێکی ئەم سەربازانەش لە هێزی تایبەتن سەرکردایەتی شەڕەکان ناکەن، بەڵکو توانایی سەرەکی دەبن بۆ مەشق و ڕاهێنان پێکردن و یارمەتیدانی هێزەکان بۆ پاشەکشە پێکردنی دەوڵەتی ئیسلامی. دەمڕاستی پنتاگۆن باس لە شێوازی کارەکانیان دەکات لە سوریا. زۆربەی ئەم هێزانە کاری ڕاوێژکاری دەکەن و لە نزیکەوە لەگەڵ هێزی دیموکراتیکی سووریا لەوێ کار دەکەن، ئەمەش هەمان شتە ئێمە پێمان وایە هێزی سووریای دیموکراتیک زۆر کاریگەرن لە ئۆپراسیۆنەکانیاندا، بینیومانە چەندین شوێنیان کۆنترۆڵ کردووە. ئەم ڕاگەیاندنەش لە کاتێکدایە سەرەڕای ئاگربەست شەڕ و پێکدادان لە سووریا هەر بەردەوامە. ڕۆژی دووشەممە بەهۆی تەقینەوەیەکی ئۆتۆمبێلێکی بۆمبڕێژکراو بەلایەنی کەم حەوت کەس لە نزیک مەزارگەی سەیدە زەینەبی شیعەکان لە باشووری دیمەشق کوژران. بەلایەنی کەم 20 کەسی تریش لەو تەقینەوەیەدا بریندار بوون. داعش بەرپرسیارێتی هێرشەکەی گرتۆتە ئەستۆ و ئەمەش سێهەمین جارە لەمساڵدا هێرش بکەنە سەر ئەو ناوچەیە. ئۆتۆمبیلێکی بۆمبڕێژکراویان دەپشکنی، کاتێک کە داوای لێکرا سنوقەکەی بکاتەوە، تیرۆریستەکە ئۆتۆمبیلەکەی تەقاندەوە. نزیکەی حەوهەشت سەرباز کوژران، بەڵام توانیان تەواوی سەیدە زەینەب بپارێزن و ڕێگە بگرن لە کوشتنی سەدان کەس لە ناوچەکەدا. یەکێک لەو باڵەخانانەی کە لە تەنیشت خاڵە پشکنینەکەوە بوو بە خراپی زیانی پێگەیشتووە، ماڵی ئەو پەنابەرانە بوو کە لە بەشەکانی تری سووریاوە ئاوارە بوون. تەقینەوەکە کاری کردە سەر ئەو پەنابەرانەی کە لە ناوچەکانی ترەوە هاتوون، لە ناویاندا فوعاش. ئێمە ئوتومبیلەکەمان ڕاگرت و توانیمان نەهێڵین بچێتە ناوچەکەوە و زیانی گیانی زیاتری لێ بکەوێتەوە. هاوکات شەڕ لە نێوان هێزەکانی سەر بە حکومەت و هێزە کوردییەکانیش لە قامیشلۆ بە ڕێککەوتنێک کۆتایی پێهات. بڕیاری ناردنی هێزی زیاتری ئەمریکا بۆ سوریاش پاش هەفتەیەک دێت لە ڕاگەیاندنی ناردنی 200 سەربازی هێزی تایبەت بۆ شەڕی دژ بە داعش لە عێراق. هێرۆ زەنگەنە، دەنگی ئەمریکا. Carek din bi xêrhatin temaşekirina Kurd Connection ji Dengê Amerîka. Li destpêka salên 1990 li Herêma Kurdistana Iraqê nêzîkî 900 rojname û weşanên dî derdiketin. Lê niha li gora Sendîkaya Rojnamevanên Kurdistanê bi dehan ji wan mane. Yên din yan rawestane yan jî bûne mîdya ser înternetê. ژمارەیە فاکتەر هەن بۆ ئەم کەمبوونەوەیە، لەوانە باری دارایی و هەروەهاش وەک لە ڕاپۆرتە نێونەتەوەیی و خۆجێییەکانیشدا ئاماژەیان پێکراوە، بەرتەسککردنەوەی پانتایی ئازادییەکانی ڕادەربڕین و ڕاگەیاندنە. کورد کۆنێکشن میوانداری دکتۆر ڕێبوار فەتاح، نووسەر و ڕۆژنامەوان دەکات. دکتۆر لەگەڵ بەخێرهاتنم بۆ جەنابت، ئەمەوێ بزانم ئەو ڕاپۆرتانەی کە ئاماژە بە کەمبوونەوەی یاخو سنوورداربوونی زیاتری ئازادی ڕۆژنامەوانی و هەروەها ئەو ئەو جۆرە میدیایی لە هەرێمی کوردستان پێی دەڵێن میدیای سەربەخۆ دەگەڕێتەوە بۆچی ئەمە شتێکی بە بەرنمەیە دەکرێ یا چۆن؟ یعنی کەمبوونەوەی ژمارەی ڕۆژنامەکان لە ساڵی 1990ەوە تاکو ئەمڕۆ دیارە کۆمەڵێک فاکتەری لە پشتەوەیە یەکێ لەوانە حاڵی حازر جەنابتان ئیشارەتان پێیە کە تەسکبوونەوەی بڵێن سەکۆی ئازادیە لە کوردستانە سەرباری ئەوەش. دیارە ئەو دەرامەتەی کە تایبەتە یان ئەو دەرامەتەی کە ئەکرێت تەرخان بکرێت بۆ میدیا ئەو دەرامەتە بەدەستی خەڵکەوە نییە بەڕاستی بەدەستی میدیای ئەهلیەوە نییە زۆرتر بەدەستی حیزب و بنەماڵە و خەڵکی دەسەڵاتدارەوەیە ئەوە کاریگەریەکی زۆری بۆ فاکتەرێکی کەشەیە کە بیرم نەچێت ئەوەیە کە لە ساڵی 2003ەوە بەرەو ژوور کوردستان بۆ میدیاکانی جیهان کراوەتەوە ئەم ئەمڕۆی بینی هەر دەنگی ئەمەریکا ئێستا پرۆگرامی هەیە لە کوردستان کە ڕەنگە کاریگەرتر بێ لەوەی کە چەند کەسێک لە شارێکی کوردستان یا لە شارۆچکەیەکی کوردستانە ڕۆژنامەیەک بڵاوەکەنەوە ئەمانە هەمووی کاریگەر بوون. بەڵێ بەڕای جەناب کەمتەرخەمی لەلایەن ڕۆژنامەوانانەوە هەیە؟ دیارە ئەمە پرسیارێکە بەشێکە لە کێشەی سیاسی و کۆمەڵایەتی کوردستان ینی ئەتوانی بڵێ کەمتەرخەمی هەیە بەڵام بمانێ و نەمانەوە ئەو ڕۆژنامە نووسانە کە ژیانیان بۆ ڕۆژنامەنووسی تەرخان کردووە ئەبێ لە جێگەیە کار بکەن ئەمڕۆ ئەو جێگەیە کە هەیە ئەو جێگایانەی کە هەیە تەنها بەڕاستی ئەو میدیایانەیە کە سەر بە حیزبن یا بەسەر بنەماڵەن یا بەسەر بە کەسانی دەستڕۆشتون لەبەرەوە یعنی ئەمە سیاستێکی تازە نیە لە وڵاتانی کەشا ڕوویاوە لە زۆر مەجالات تەنانەت لە بواری تەکنەلۆژیشە بۆی کە بتانی بارێک بقۆزیتەوە تۆ شتێکی باشتر پێشکەشەکەیت ئەو وەختە ئەو میدیاکارانی کە بۆ ڕۆژنامەی هەلیشەکەن هەمویانیان بۆ لای تۆ یعنی ئەمە دیارە بەرنمەیەکی لە پشتەوەیە بەرنمەکە بەرنمەیەکی سیاسێک ئەویش زۆرتر بەرزکردنەوەی دەنگی حیزب و دەنگی بنەماڵەیە. دکتۆر پێم وایە ئەگەر کە باسی ڕۆژنامە و ئازادی ڕۆژنامە ڕۆژنامەنووسی لە کوردستان دەکەین زۆر جار دین بەراوردێک دروست دەکەن لە نێوان ئەوەی کە ئێستا باری ڕۆژنامەنووسی لە کوردستان دەکەن و زۆر شوێنە یان هەندێکیان زۆر جورئەتانە زۆر بە ئازادی یان زۆر توانیانە بابەتە حەساسەکان باسکەن لە هەرێمی کوردستانە لە کاتێکاش باسەکرێ کە هەندێک ئازادیەکان سنووردار کراون چون بەراوردێک لەوە دروست ئەکرێ یعنی تا چەندێک کامە سەرکەوتوترە؟ یعنی دیارە ئەو میدیاکاران ئەو میداکارانی کە لە کوردستانە کارەکەن بەڕاستی زۆر بە جەرگن چونکە لە جێگەی کا کارەکەن کە ژیانیان توانم تا ڕادەیەکی زۆر مەترسیدار بێت بەڵام ینی میدیا پێویست ناکە کاری میدیا پێویست ناکە بڵین کە لە کوردستان تۆکارەکەی مەترسی لە پشتەوە بێت بەڵام لە کوردستانە لەبەرەوەی کە ئازادی ئازادی ڕادەربڕین و ئازادی ڕۆژنامەوانی نییە لەبەرئەوە زۆرتر ئەو کەسانی لە میدیا کارەکەن وەکو بڵین وەکو گیان بەخشێکیان لێ هاتووە دەنا پێویست ناکا گیان بەخش بن گرفتێکی زۆر گەورەتریش هەیە ئەویش ئەوەیە کە ئەو میدیاکارانی کە لە میدیا ئەهلیا کارەکەن و بڵین کە ئازادن زانیاریان بەدەست نایەت زانیاریەکان زۆربیان بەدەست حیزبەکانەوە بەدەست دەسەڵاتەوەیە تەبن ئەمە ئەمە لە ڕیپۆرتی پێشووی حکوومەتی ئەمریکاشە هاتبوو کە میدیاکانی میدیاکانی بە تایبەتی ئەوانەی دەوری پارتی زانیاریان دەستەکەوێت بەڵام میدیاکانی زۆرتر ئەوانەی سلێمانی زانیاریان لە حکوومەتەوە دەست ناکەوێت دیارە ئەو جەنگی میدیاش بە زانیاریە کرێت تۆ زانیاری پێ نەبێ ناتوانانی شەڕەکە زانیارێکی وی دەقیق نەبێت ئەو بەنە دادگاوە. باشە ببورە کاک دەخیل دکتۆر ئەگەر ئێمە بێت و بەراوردێ بکەین لە نێوان میدیا لە ئێران لە تورکیا لە سووریا لەگەڵ میدیا لە هەرێمی کوردستانی عێراقدا یعنی چ جیاوازیەک دەبینرێ یا چ جۆرە لێکچوونێک هەیە؟ یعنی ئەگەر واز لە میدیای ئەهلی بێنین یا میدیای ئازاد بێنین کە بەڕاستی کاریگەرێکی وای نییە ئەگەر زۆرتر سەیری میدیای حیزبی بکەین ئەوانەی کە هەن زۆرتر منەڵێم ئەوانەی پارتی لە تورکیاوە نزیکترن یعنی ئەوەش ئەگەر بە وردی وەکو کەسێکی شارەزا لیان بکۆڵیتەوە سیرەکەی ئەگەر سەیری هەرێکە لەوانەی کە کاریگەرن میدیای کاریگەری لای پارتی بکەی سیرەکەی زۆر کێشە هەیە کە زۆر گرنگە بۆ کوردستان ینی خەفەیەکەن هەندێک کێشەی تریش کە خۆیانیانەیە بیکەن بڵین بەرز ڕای بگرن سەیرەکەی وەخت خەڵکی پێوە خەریەکەن و وەختی پێوە کوژن و بۆ نمونە ئەو شتانەی کە ئەیانەیە بە تایبەتی لەگەڵ ئەکەپە زۆر یەکێ لە سەرکردەکانی کە بە قسەیەکە سێرەکەی میدیاکانی دە دەوری پارتی زۆر بە جدی وەریەگرن لە کاتێکا کە پێشمەرگە لە توز خورماتوو گیانی خۆیە بەخشیە یعنی سەیرەکەی بەڵەنسێک نییە لە نێوان بڵاوکردنەوەی هەواڵەکانە یا بایەخدان بە هەواڵەکان کە ئەمە بە بۆچوونی من زۆرتر لە تورکیاوە نزیکترە تاکو ئێران. دکتۆر ڕێبوار زەحمە نەبێ ئەگەر باسی شێوەی میدیا و بە تایبەتیش لە کاتی ئێستا کە تەکنۆلۆژیا وای کردووە میدیا زۆر بە ئاسانی دەگاتە هەموو خەڵکێک ئێستا ئەو میدیایە یان ئەو تەکنۆلۆژیایە توانیوێتی پەیوەندیەکان یان کۆمەلگای کوردەوە کوردەکان لە ڕۆژهەڵات ڕۆژاوا باکوور باشوور لەو شوێنانە زیاتر نزیک بکاتەوە زیاتر باشتر لە یەک بگەن؟ یعنی لە ئاستی ئەوەی کە پێڵێن لە ئاستی خەڵکە لە ئاستی تۆڕە کۆمەڵایەتەکانە بڵێ کورد زۆرتر لێ نزیک بۆتەوە چونکە تۆڕی کۆمەڵاتیە بە یەکیان وابەستێت بەڵام لە هەمان کاتا توانی بڵێ ئەو میدیایی کە زۆرتر میدیایەکە دەنگی هەیە و بڵین نەک تۆڕی کۆمەڵایەتی کە میدیایە ئەو میدیا بە بۆچوونی من تا ڕادەیەکی زۆر کەلێنی زۆرتری خستۆتە نێوان بەشەکانی کوردستانەوە. خۆ بۆ نموونە گەر میدیاکانی باشوور وەرگری لەگەڵ میدیاکانی باکوورا ینی بەڕاستی جیاوازێکی زۆر جیاوازێکی زۆر گەورەیان لە نێواندا هەیە یان بۆ نموونە هەر لە سەیری هەرێمی کوردستان بکەی میدیای لە سلێمانی لەگەڵ میدیای هەولێر جیاوازێکی زۆریان لە بینە لە بەینا هەیە نەکەرەوە کە میدیاکارەکانی سلێمانی ئەچن بۆ هەولێر وەکو خۆیان ئەڵێن ئەیاننێرنەوە بۆ سلەیمانی یعنی ئەتوانم بڵێم دابەشبوونێکی زۆر زۆر جدی هەیە کە میدیا ئەوەش دیارە وەکو پێشتریش ئاماژەم پێکرد بەشێکە لە پێکهاتەی کۆمەڵایەتی و سیاسی کوردستان. بەڵێ دکتۆر لە وەڵامی یەکێ لە پرسیارەکانی پێشووتردا ئاماژەو بەوە کرد کە دەست ڕانەگەیشتن بە زانیاریەکان هەیە و میدیای حزبی یا میدیای سێبەر زیاتر دەستی بە زانیاریەکاندا ڕادەگات لێرەدا میدیای ئەوەی کە بە سەربەخۆ ناودێر دەکرێت تووشی جۆرێک لە هەڵە نابێت کە خوێنەر بەرەو چەواشەکردن بەرێ لە کاتێکا کە زانیاری تەواوی دەست ناکەوێت زۆر بە کورتی تکایە. بەسەرچاو. گومانی تیا نییە کە ئەم جەنگی میدیایە بە زانیاری و بە زانیاری ورد دەکرێت. تۆ ئەگەر ناتوانانی میدیاکە هەرەوەێ بڵێ سەرچاوەیە کە نەیویست ناوی خۆی بڵێ خۆ جارێک واڵی دوان واڵی لە کاتێک کە میدیای حیزب ئەڵێ فلان سەرکردە وای وت فلان بڵین کارمەند وای وت تۆ ئەو زانیاریت نییە لەبەرەوە تۆ بەڕاستی بتەوێ نەتەوێت تا ڕاددەیەکی زۆر باوەڕ لە دەستێی من خۆم ئەیخوێنمەوە بێزارە بم سەیرەکەم هیچ سەرچاوەیەک نییە. بەڵێ دکتۆر ڕێبوار فەتاح زۆر زۆر سوپاس بۆ بەشداری جەنابت و دۆه بیرەوەریا ساڵڤەگەڕا 24 یا پشکا کوردیا دەنگێ ئەمریکا بوو پەیامنێرا دەنگی ئەمریکا لە باژێڕێ سلێمانیێ ژیار محەمەد پێداچۆنە کریە بسەر قۆناغین کو ئەڤ دەزگەها ب زمانی کوردی دەزگەها ئەمریکیا ب زمانی کوردی تێڕە دەرباز بووی باوەریا چەند ڕۆژنەماڤانان ژی وەرگرتیە. Welcome to the Voice of America in Kurdish. بەشی کوردی دەنگی ئەمریکا یەکێکە لەو میدیا کوردییانەی کە جێگەی خۆی لە شەقامی کوردیدا کردۆتەوە. ئەو لایەنانەی کە چاودێری کاری میدیا دەکەن لە کوردستان، ڕۆڵی دەنگی ئەمریکا بە گرنگ دەنرخێنن. تەماشای ڕووماڵی دەنگی ئەمریکا ئەکەین و تەحلیلی هەواڵیان ئەکەین و بەرنامەکانیان ئەکەین لەسەر هەرێمی کوردستان دەبینین هەموو ئیتیجاه جیاجیا هەموو بیر و بۆچوونە جیاوازەکان وەرەگرێ ئەمە جگە لە دیفاع کردنی ئەگەر لایەنگریەکی هەبێ دەنگی ئەمریکا لایەنگریەتی بۆ مافی مرۆڤ لایەنگریەتی بۆ دیموکراسیەت بۆیە بە گشتی ئەڵێین هەم مەدرەسەیەک بووە و هەم هاوسەنگی پاراستووە و هەم دەنگی کپکراوانیش بووە. ئێرە واشنگتنە دەنگی ئەمریکا بەشی کوردی. سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستانیش بوونی دەنگی ئەمریکا بە پێویست دەزانن و ئاماژە بەوە دەکەن کە لە سەروو بنەماکانی ئەوانەوە کاری ڕاگەیاندنی بە جوانتر کردووە. VOA بە بۆچوونی من پێش لەوەی کە پابەند بێ بە پڕەنسیپەکانی سەندیکای ڕۆژنامەنووسانی کوردستان، پابەندە بە پڕەنسیپەکانی کاری میدیایی و کاری ئیتیک و مۆراڵی وڵاتە یەکگرتووەکانی ئەمریکا و مۆدێلی خۆراوایی کە ئەوە بە بۆچوونی من ئەتوانم بڵێم زۆر باشترە ڕادیۆ کوردی ئەمریکا لە زۆربەی کەناڵەکانی ئێرە باشترە لەم بوارەیە. چونکە بۆ نمونە بێلایەن ئەوەنەی من گوێ ئەگرم بێلایەنی خۆی ئەپارێزێ ئەوە گرنگی بە هەر پار هەر چوار پارچەی کوردستان ئەدا. گۆهدارت رێزدار گۆتارا بێت بیر و بۆچوونە حکومەتە وڵاتت ئێکگیرتیت ئەمریکەیە. لە سەرەتای دامەزرانی بەشی کوردی لە دەنگی ئەمریکا بە تەنها ڕۆژانە بۆ ماوەی 15 خولەک بەرنامە بە زمانی کوردی پەخش دەکرا، بە تێپەڕبوونی کاتیش ئەو ماوەیە زیادی کرد و بە جۆرێک لە ئێستادا لە پاڵ دەنگ ڕەنگیشی هەیە و بەرنامەی کورد کۆنێکشنی هەیە کە لە هەرێمی کوردستاندا کورد کۆنێکشن هەفتەی دوو جار هەر جارەی بۆ ماوەی نیو کاتژمێر لە ڕێگای کەناڵی ئێن ئاڕ تیەوە پەخش دەکرێت. کەناڵی ئێن ئاڕ تی پەخشکردنی بەرنامەکانی دەنگی ئەمریکا بە گرنگ بۆ خۆیان دادەنێن. هەموو پێکەوە کارکردنێکی کەناڵێکی لۆکاڵی لەگەڵ کەناڵێکی جیهانیە بۆ خۆی ئەهەمیەتێکی تیایە بۆ کەناڵە لۆکاڵێکە و بە شێوەیە لە شێوەکان. ئیعتراف کردنە بە ئەهەمیەتی ئەو قەناتە لۆکاڵییە لە ناو هەموو قەناتانەی تری لە هەرێمی کوردستانا هەیە، بە تایبەتی بۆ دەزگایەکی وەکوو VOA کە دەزگایەکی عەریقی یەکێ لە گەورەترین با بڵێن وڵاتەکانی جیهانە، بۆ ئێمە ئەهەمیەتێکی هەیە و جۆرێکە لە داننان بە گرنگی کەناڵی NRT لە ناو واقعی با بڵێین کۆمەڵایەتی و سیاسی هەرێمی کوردستانا. ئێرە واشنتنە، ڕادیۆی دەنگی ئەمەریکا. کاریگەری بەرنامەکانی بەشی کوردی دەنگی ئەمریکا بە جۆرێک بوو کە بەڕێوەبەری بەڕێوەبەرایەتی مادەی هۆشبەر لە سلیمانی ئەوەی خستەڕوو، پاش ڕاپۆرتێکی دەنگی ئەمریکا، دادگای پێداچوونەوەی هەرێمی کوردستان پاشگەز بووە لە بڕیارێکی پێشووتری سەبارەت بە مامەڵەکردن و بازرگانیکردن بەو دەرمانانەی کە لە دروستکردنی مادەی هۆشبەردا بەکاردەهێنرێن. مقابەلەیەکمان کرد لەگەڵ دەنگی ئەمریکا و لەگەڵ تەلەفیزیۆنەکانی کەش کردوومانە، بەڵام ئەوەی دەنگی ئەمریکا کاریگەرتر بوو، خۆشبەختانە ئێستا ئەوە بۆتەوە بە چواردەی موخەدەرات، دیارە ئەو بەرنامەیە تەئسیراتی خۆی هەبووە، ئێستا گەڕاوەتەوە شوێنی جارانی خۆی وەکو چواردەی موخەدەرات ئێمە کاری پێ ئەکەین. گوهدارن هێژا، هین دشێنێ برێکا فەیسبووک و تویتر پەیوەندیێ دگەل مە بکن، ناڤێ مە لە سەر فەیسبووک و تویتر ئەڤە، VOA Kurdish. دەنگی ئەمریکا لە ماوەی دامەزراندنیەوە بە تێپەڕبوونی کات بەخش و بەرنامەکانی خۆی زیاتر فراوان کردووە، بەمەش توانیوێتی سەرنجی بیسەر و بینەر و خوێنەری کورد زیاتر بەلای خۆیدا ڕابکێشێت. بە بڕوای پسپۆڕانی بوارەکەش بە گرنگی دەزانن دەنگی ئەمریکا وەک دەزگایەکی لایەندار بۆ پرنسیبەکانی مافی مرۆڤ و ئازادی ڕادەربڕین و دەنگە کپکراوەکان لە ڕووی ئاسۆیی ستوونیەوە کارەکانی فراوانتر بکات. ژیار محەمەد. دەنگی ئەمریکا، سلێمانی. پاش ئەوەی پەیجی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک Humans of New York تیشکی خستە سەر بەسەرهاتەکانی ڕیفاعی حەممۆ کە حەوت ئەندامی خێزانەکەی لە شەڕی سووریادا لەدەستداوە، کۆشکی سپی بانگهێشتیان کردووە بۆ دانیشتن لەگەڵ خانمی یەکەمی ئەمریکادا. ساڵح دەمیجار سەردانی بەڕێز حەممۆی کردووە لە ستانی مەشیگان. لە ویلایەتا میشیگنا ئەمریکی و لە تاخەکە ئاراما باژارێکی نیزیکی دیترۆیتا پایتەخت، ریفاعی حەمۆ لەگەل سێ کەچ و کورەکی کو نەخوەستن لەسەر ئەکرانێن تلڤیزیۆنێ دیار بن، دمینە. حەمۆ ئەندزیارەکی ژ کوردێن سوریێ باژارێ عەفرینێ یە کو di ساڵە 2013 دا هەفت ئەندامێن مالباتا xwe ji dest dan، di nav de jî keçek û hevjîna xwe. Di êrîşeke ezmanî de li bajarê Helebê. Wextê li Eşrefiyê rûniştibîn, me got em nav miletê xwe de ne û li wê derê ne ceng heye ne herb heye û me cakê ser kir wextê vê di ser me de çêbî zarok malê xwe de rûniştîne, keçika me hindirê xwe de rûniştîne, ser gindiyê de zarok hatin lê ketin ne bi tena xwe mirin. Vê re jî yanî bi gêndiya va dew şeş însan ê di mekî kurd bîn û giştek jî mirin. Ew wekû penaber ji aliyê Emerîka ve hate pejirandin û di hejdeyê meha çileya sala borî de hate Emerîka. Ew dibêje wî çi carî plan nedikir welatê xwe bicî bihêle. Me rûkî nedifikirîn em welatê xwe bîr bêlin û derkefin ey welat din. Pîçavê wextê em hatin derketin ji wê zarfê wê îşekê me dîne. Em derbas bîn gihîştin vê welatiyê. Hev welata em dibînin yanî xweşik e. Miletî xwe pir xweş e, rind e. Dilê xwe pak e, însanetî tê de temam heye. Lê dimînî gurbetî gurbetî ye. Piştî dîtina çîroka wî di rûpela Humans of New York de, Hemo ji aliyê Koşka Spî ve hate vexwendin û li axaftina dawî ya Serokê Amerîka Barack Obama State of the Union amade bû wekû nîşandan bi kêşeya penaberên Sûrî li cîhanê. Ew penaberên ku li gor Hemo bi gelek şêweyan dimirin. Seke em ê şeridîn şeridîn, ê bi behrê mirin, ê bi herbê mirin, ê bi sîlahê mirin, ê din nemirî jî derketî xurbetî hewna jî bi xwe mirî yanê. Nefsê xwe jî miriye, iqtisadê xwe jî miriye, însanî ên tev de miriye. Çare bi nerîna Hemo ew e ku Amerîka û welatên mezin bi awakî rijdîtir kar bikin ji bo bidawîanîna şer li Sûriyê. Ev jê tê xwestin, yanî ji Amerîkayê jî tê xwestin, ji dola alemî tev de tê xwestin û ê li Amerîkayê jî tê xwestin destekî û bi çavekî xweşik yanî lê binere, ber lê dinere û berê jî kar dike. Em zanin û hîn zêde îmkaniyetê xwe, cehdê xwe zêde tê ke bi wextek nêzîk de vê herba bisekinê. Lê dû bicîhiştina jiyaneke bar ji bîranînên tal û şîrîn, Hemo li dûrî welêt dilê salên xwe yên mayî bi rawestana şer û çakbûna rewşê xweş dike û di çavên zarokên xwe yên mayî de siberojeke baştir dibîne. Rîfaî Hemo yek e ji milyonan xelkê Sûriyê ku pêwîst bû welatê wan sûdê ji ked û şiyanên wan wergire. Ji dêvla ku ew li seranserî welatên cîhanê belav bin û berhemên wan bibin sermiyan ji bo wan welatan. Lê şerê Sûriyê wek her şerekî din û renge xerabtir jî gelek bejnên bilind rastî windabûnê kirin, gelek hêvî têk birin û milet derbasî qonaxeke tarî kir ku renge salên dirêj pêwîst bin ji bo çakirina beşekî, renge beşekî ji şikestina mirov berî welat. Ji bajarê Detroitê wîlayeta Michigan, Salih Demîcer, Dengê Amerîka. Em vegerên nav Amerîka û careka dî kempêna destnîşankirina kandîdên hilbijartinên serokatiya Amerîka germ dibe. Îro hilbijartinên pêşîn li pênc wîletan tên kirin û renge paşeroja hinek ji kandîdan pitir rohn bibe. Lê berbijarê rêza pêşîn yê Komarê Donald Trump pitir hîvî heye jimara pêtiviyan nûnerên partiyê bi dest ve bîne. دۆناڵد ترەمپ کاندیدی کۆماری ئەو سەرکەوتنە مەزنەی لە ولایەتەکەی خۆی لە نیویۆرک وەدەستهێنا، دەیکاتە بنەمایەک بۆ سەرکەوتنی تر لە ولایەتەکانی نێزیک نیویۆرک بە ئومێدی زیادکردنی ژمارەی نوێنەرەکانی و پەیامە جەماوەریەکەی هەروەک خۆی دەمینێتەوە. هەموو ئەو وڵاتانەی کەوا کارداریمان لەگەڵدا دەکەن ڕاست و چەپ دەمانڕوتێنەوە وەک بڵێت ئێمە کومەڵێک نەفامین جا دەزانن ئێمە ئەمانە هەموویان دەگوڕین. هاوکاتی ئەوەی ترەمپ هەوڵی سەرکەوتنی پالێوراوەتی دەدات، تێد کروزی رکەبەری خەریکی خۆئامادەکردنە بۆ سازدانی کۆنگرەیەکی ململانێی پارتیەکەی لە مانگی حەوتدا. تێد کروز بە هاندانی نوێنەرەکانی سەر بە خۆی، دەرفەتەکانی خۆی تۆکمە و زیاد دەکات بۆ ئەوەی ئەگەر هاتوو هیچ پالێوراوێک لە یەکەم گەڕی دەنگدان لە کۆنگرەکەدا هەڵنەبژێردرێت. وەکو کۆماریەک ئێمە دەمانەوێ سەربکەوین و ئەگەر دۆناڵد ترەمپ ببتە پالێوراو ئەوە هێلاری کلنتۆن سەرکەوتوو دەبت و بە ژمارەیەکی یەکجار زۆریش دەیباتەوە. بەڵام کروز کە سیناتۆرێکی باشوورییە پێویستی بەوەیە کە زۆربەی دەنگی دژە ترامپ بۆ خۆی راکێشێت، چونکە لە هەرێمی باکووری خۆرهەڵات فەرمانداری ئۆهایۆ جان کەیسک دەستەباڵایەکی جوگرافیایی هەیە و ولایەتەکەی هاوسنووری پەنسەڤانیەیە کە مەزنترین ژمارەی نوێنەری هەیە لە هەڵبژاردنەکانی ئمڕۆ سێشەمەدا. کە دەچیتە کۆنگرەوە و هیچ کەسێک ژمارەی پێویستی نوێنەرانی نییە، ئەوسا ئەوانەی کۆنگرە دەڕواننە ڕەوشەکە و جەخت لەسەر دوو شت دەکەنەوە، کێ دەتوانێت لە پایزدا بیبەتەوە و کێ دەتوانێت ببیتە سەرۆکی ئەمریکا. هەر بۆیەش ڕۆژی دووشەمە کروز و کەیسک ڕێککەوتنێکیان ڕاگەیاند بۆ ڕێگاگرتن لەوەی ترامپ پالێوراوێتی پارتیەکە وەدەست نەهێنێ، ئەویش بەوەی جان کەیسک لە هەڵبژاردنی بەرایەی سێی مانگی پێنج هەڵمەتی هەڵبژاردن لە ولایەتی ئیندیانە نەکات و کروزیش ڕازی بوو لە هەڵبژاردنە بەرایەکانی دواترێ لە ئۆرگەن و نیو مەکسیکۆ نەکات. ئەم ڕاگەیاندنەش ترامپی توڕە کرد کەوا پێویستی بەوەیە زیاتر لە نیوەی نوێنەرەکانی ماونەتەوە بەر لە هەڵبژاردنە بەرایەکانی کۆتایی مانگی شەش بیباتەوە و ترامپ گوتی ئەوە نیشان دەدات کە ئەوانە چەند نیگران و بەپەرۆشەوەن. سەبارەت بە دێموکراتەکانیش، پێشکەوتنەکەی هیلری کلنتن هەموو شتێکە، بەڵام ناکرێت بەسەریدا زاڵ بیت، بەڵام سیناتۆر بێرنی ساندرس دەست هەڵناگرێت. کات بەسەر چوو بۆ بەرنامە سیاسی و ئابوورییەکانی کۆنە بەرپرسانی باڵای پارتی دیموکرات. ئەمڕۆ خەڵکی مریلاند دەتوانن بڵێن ئیستا کاتی شۆڕشێکی سیاسییە. هاوکات هیلری کلنتن بە شێوەیەکی پەرەسەندوو و سەنگی تواناکەی خستۆتە سەر کۆمارییەکان. ئێوە دەزانن کۆمارییەکان شتی وا دەڵێن کەوا ئەم ڕەوشە ئابوورییە لەسەرخۆترین چاکبوونەوەی ئابوورییە لە مێژوودا. ئەمە ڕووقایمییەکی زۆری دەوێت. خۆ ئێمە ئەو چاکبوونەوەی ئابوورییەمان پێویست نەدەبوو ئەگەر ئەوان لە سەرەتادا تێکیان نەدابایە. هەڵبژاردنە بەرایەکانی ئەمرۆ سێشەممە مەزنترین ژمارەی نوێنەران لەخۆ دەگرێت لە ماوەی شەش هەفتەی ئایندەدا. حەیدەر کەریم، دەنگی ئەمەریکا. هەر لەم هەڵمەتانەی هەڵبژاردنە دەخیل بە دوێنێ بوو پێم وایە گەر بە هەڵەدا نەچووبم دۆناڵد ترەمپ لە هەڵمەتی هەڵبژاردن و بەرنامەی سیاسی و ئابووری و ئەمانە هەمووی دەرەچێ. بەڵێ ئەوەش بوو نمونەی ئەوە باسی تایبەتی و چۆن نان خواردن و نان خواردن و چۆن ئەمانە ئەوەش دوای ئەوە بوو کە کەیسک و کروز تا ڕادەیەک ڕێککەوتون لەسەر ئەوەی کە هەوڵ بدەن دۆناڵد ترامپ نەبێ بە کاندید یان یەکێکیان ببێ ئیتر ئەوە بوو و هەر ئەو ڕۆژ زۆر احتیمالی ئەوە هەیە کە بڕیار بدرێ ینی ئەگەر ئەگەر دۆناڵد ترامپ ژمارەی تەواوی نوێنەران بەدەست بێنێ لە مادەکانە دا لەم هەڵمەتانی هەڵبژاردنە. بەڵێ تەماشاوانی هێژا ڤە داویا بەرناما کورد کولوشن یا ئیرۆ بوو هاتا جارەکە دن خودا حافیز شەڤ ڕوژ خوەش هەر شاد.